با فێر ئینگلیزیتان کەم بە بەلاش و بە free. برسی یەعنی hungry، تووڕە یەعنی angry، وڵات یەعنی country، بە داریش دەڵێن tree، کتێبخانە library، تەپڵەک یەعنی ئاشتری. شتێ گەر قبوڵ نەبێ لەبێ دەڵێن disagree، وەزارەت ministry، عەسکەری military، قەبیرسانی cemetery، نەجاڕی carpentry، پلەی گەرما degree، بە قبوڵ دەڵێن agree. ئیتر ئەمە ژیانە دەبێ باش خۆ ڕاگری، عومرێکە دێت و دەڕوا عاقیبەت دەبێ بمری. حەزرەتی نوحیش ڕۆیی 950 بوو عومری، 950 بوو عومری. بە قوربانە بن. بەخێر بێوە. ڕەبی سەلامەت بن. هیچ بەرهەمی ترت ئامادەیە؟ ئەرە وەڵا شەوانە کەلیمە ئینگلیزیەکان ئەوانەی بۆ نمونە قافیەکانی ئەخیری ڕێکن، بەس کەلیمەکان ئەنووسمەوە، 20 کەلیمە بێ 25 بێ، دوایەوە ئەیکەمە ناو ڕستەوە، هەر خۆم دایانەنم. ئەرە وەڵا. ئەو ستایلە پێم وایە تایبەت بە خۆتە. ئەو ستایلە ئارە وەڵا بەڕێی منیش یەکەم کەسم کە ئاوا بۆ نمونە ئینگلیزی کوردی لەم هونەری میللیە داینێ. ئاوازەکەشی خۆشە، یانی ئەوە نییە ئاوازەکەی نامۆ بیتن. وەڵا ڕاستەکە ئاوازی گەرم و گوڕە. ئارە وەڵا ئەستەرە بەردڵ و بەرگوێی خەڵکەوە. ئاستی هونەر چۆن دەبینی لە ئێستادا؟ وەڵای خەڵک وەک جاران شەوق و زەوقی نییە، ئەم ئەگەڕێتەوە بۆ دارایی و بۆ گیرفان. ئەگەر پێشترێ ئەنی هەفتانە چەند شەو ئاهەنگتان هەبا، ئێستا زۆر کەم بووتەوە وایە؟ ئەرە وەڵا لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی live music ەوە، لە ڕووی دانیشتنی شەوانەوە، هەمووی کەم بۆتەوە. live music ەکانیش ئیستا چۆڵە، وەک جاران نییە. جاران قەرەباڵغ و شوێن نەئەما دانیشیت و ئیستەش دانیشتن و بۆنەکان هەیە، ساڵیادێتی هەر دانیشتنی بۆ هەر ئاهەنگی بۆ ناکات، هەیە زەواجەکە دیجەیە بات یان هەر ئاهەنگی بۆ ناکات. هەبووە هاتبتە لای تۆ مەسەلەن پارەکەی کەم بوو بێ بڵێ پارەم کەمە بەڵام هەر عەزم لێیە؟ وەڵای ئیشەڵڵا ئەوانەی کە بۆیانم کردووە لێرەوە ئەگەر بیبینن خۆیان شایەتیە دەن، بەڵام ئەوانەی کە نەبوون بێ بە گوێرەی گیرفانی بۆیم کردووە، ئەوەی کە هەبوون بێ بە کەیفی خۆی پارەی داوە، ئەوەشی کە نەیبوو بێ وتومە کاکە بەس ئەشیا و کامێرە و مۆسیقا و شتەکانم بۆ بدە، بە نسبەت خۆمەوە کێشەم نییە. یەکەم بەندەکەم ئەو بوو کاڵێم غەریبیم دی لە UK ژینم ببوو بە پاییز، حەزەکە هەر بە بەند بۆتان ئەڵێم. هەر غەریبیم دی لە UK ژینم ببوو بە پاییز، زمانم نەدەزانی کارمە کرد زیادە و فایز، لە بری چاک و چۆنی لەوێ دەڵێن hi guys، زۆرم هەوڵدا فێربووم بووم بە کەسێکی جایز، بابی کەم بە ئینگلیزی listen carefully guys، بە قیاس دەڵێن size، بە جوانیش دەڵێن nice، بە سەهۆڵ دەڵێن ice، بە برنج دەڵێن rice، بە زاریش دەڵێن dice، بە پارچاڵێن slice، بە نرخەڵێن price، بەرز بوونەوەش rise، من تەبیعەتم وایە پێتان بڵێم بە advice، من یەکجار شتێکم وت نابیسن لێم twice، جمورێکم نەبوون بێ پارەکەی نەبێ جایز، وەعد گەعدەی بۆ دەکەم بە نیوە و half price. بە نیوە نرخ. ئەرەوە.